لە ماوەڕێیان چای متاماچەکەم ئەم شەو 24 دوی 2023 مێژی فولە ئەگە فوشی لێ بکەین کاک بێزەحمەت ناوسی چەند پاکە بخێنە خاڵ ئەو نێرە بزانین چی ڕۆیە دەستخۆش زانەیەوەی چی بووەکە ئەگەن نێری سوور ئەوە نێری سوورە ئەگەن ماشەڵڵا ئاوا بێکە بکرێتە پاڵتەی من چایە متارماچەکەم ئێرە زیانی باڵندەی کاردیناڵە چایە متارماچەکەم زۆر سپاس